دووبارە سڵاو بەڕێزان. ئەگەر هەر لەسەر مەسەلەی پەیوەندیەکان بمێنینەوانێ من زۆر بە کورتی وەڵامم بێتەوە. بەڵێ. جگە لە ئێران پەیوەندی حزب ئیسلامیەکان لەگەڵ چ وڵاتێکی تر بوو لە ناوچەکە؟ پەیوەندیەکانتان لەگەڵ سعودیە بە تایبەتی چۆن بوو، لەسەر چ بنەمایەک بوو؟ دەعمتان لێ وەرەگرتن یان نا؟ ڕێگەم بدەی باسی سعودیەت بۆ کەم، باسی زۆر بە تورکیاشت کورتی بۆ تکایە. کەم. دی باشە ئاخر تۆ بە نسبەتی تەمان زۆر جا بە ئێمە وترا ئەمانە دروستکراوی ئێرانن، ئەمە وەکوتم ئەسڵ و ئەساسی نەبووە، لە ناو معاناتی میلەتەکەمان هەڵقوڵاوین. بەڵام ئەو کاتە شەڕی عێراق و ئێران بۆ پەیوەندیەکی عادیمان هەبوو کۆ هەر حیزبێکی تر، باوەڕ بێ پەیوەندی ئێمە لەوانەیە هیچ جیاوازێکی نەبوو بێ لەگەڵ حیزبی شوعیە. ئەوە بە دەلیلەوە بە ئەرقام بە حەجمی ئەو مساعدەتی. لەبەرچی ئەمەش هەمووی خەتای ئێران نەبووە، بەڕاستی ئەمەش خەتێکی تندڕۆمان لەنا هەبوو، تەسیری هەبوو لەسەر عیلاقاتمان لەگەڵ هەموو ئەو وڵاتانە. بۆ نمونە هەر بە ئێرانیان نەگۆر شیعی کافر. ئێدەی باشە شیعی کافر چۆن بتوانێت یارمەتی بدە؟ ئێران ئەو کاتە داوایە کرد پاسدارێکمان تا مەلەکان بۆ ببان، منعمانە کرد، نا ئەمە جائیز نییە. بەڵام خەڵکی تر بەهۆ لە پەنای ئێمەوە پاسداری تا کوێ نەبرد. پێم خۆش نییە ناوەکان بڵێم. لەگەڵ سعودیە بەڵێ ئەو کاتە ئەمە ئەبێ ئەو مەفهومە ڕاستکەینەوە، قەت سعودیە پشتیوانی لە هیچ حەڕەکەیەکی ئیسلامی لە عالەمدا ناکە، بەڵکو ئەو شتانەی کە ئەمریکا ئەیەوێ بۆ پشکاندنی بزوتنەوە ئیسلامیەکان لە ڕێگای سعودیەوە ئەکا، لەبەرەوەی خەڵک وا ئەزانێ ئەمە دەعمی ئیسلامیەکانەکە، ئەی ئەسڵ و تورکیا؟ ئەساسی نییە. بەڵام لەسەر دەعمەکە شتێکی خۆشی شێخ عەلی حەڵەبجە خوا لێ ڕازی بێ بۆ بگێڕمەوە، تەمان بە لەبەر چاوی ئێرانەکان ئەچوو سەفەری سعودیە کرد، واشیانزانی بۆ تۆزێک یارمەتیە چێ. جارێک پێی وتبوون کاکە من ئەچم بۆ سعودیە، لەوانەیە ئەو پەڕەکەی لە 50,000 تا 70,000 دۆلارێکمان بدەنێ، ئێوە نیو ئەوەندەمان بدەنێ بانەچم. کەواتە لە ناچاری بۆ لە ناچاریدا زۆر جا گۆشتی بەراز حەڵاڵە بێ. لەگەر تورکیا بە هەمان شێوە، لە کاتێک کە خەڵکی تر بە دزی و بە ئاشکرا ئیشی بۆ تورکیا کردووە و حتا شەڕی پەکەکەیان بۆ کردووە، بەڵام جارێک پێش خەتە ئیسلامیەکەی تورکیاش یەکێک داوا لە مامۆستا شێخ عەلیەکە خوا مەقامی بەرزکە ئینشاءڵڵە، کە ئەوێن ئینسانێکی بە جورئەت و ئازا بوو، ئەڵێ یارمەتیمان بدا بۆ دژی پەکەکە و ئەمانە، عەلەقەل فتوایەکمان بۆ دەرکە بڵێ پەکەکە کافرە. جوابەکەی چی بێ؟ ئەڵێ ئێوە کەی ئیعلانتان کرد، ئیعلانی گەڕانەوەی خلافەتی ئیسلامیتان کرد، ئەو کاتە ئەم داوایە لە من بکەن. ئەمە بەڕاستی هەڵوێستە و سەرمان پێی بەرزە. بەڵێ ئەم جۆرە عیلاقاتانەمان کردووە، بەڵام جە بێ داهاتوویەکەین مەکتەبێکمان هەیە تۆزێ تەسهیلاتمان بۆ کرد، لەوە تێنەپەڕیوە. لە ڕووی مادیشەوە بە حیات تورکیا یارمەتی ئەمەی نەدا. باش. لەگەڵ سووریا بە هەمان شێوە ئێمە کە مەکتەبمان کردوێتەوە لێ لە زمنی حاڵەتی عام ئێمە زانین تاریخی ململانێی حزبی بەعس لە سووریا لەگەڵ ڕژێمی عێراقا چۆن بۆ هەموو حزبێک لەوێ مەکتەبی هەبوو، بە شەفەوی بە ئێمەشیانوتە ئێوەش بۆتان هەیە لەوێ بۆ خۆتان دانیشن. کە لەو کاتە بەڕاستی سووریا مهم بوو، شێ شوێن بۆ معارزەی عێراقی مهم بوون، تەهران، دیمەشق، لەندەن، و ئەو کاتەی من چوم دیمەشق لە هەمویان مهمتر بوو. کاتێک کە من لەوێ مەکتەبەکەم ئیستیلام کردووە، یەکەم سەفەر گەڕامەوە مامۆستا شێخ عەلی ڕەحمەتی دیسان، چونکە ئەو کاتە ڕەجولی متەنەفیزی یەکەمین بوو بەڕاستی، پێی وتم وتی کاک مشیر ئەگەر خۆت ئەتوانی خۆت بژیێنی و ئیلا دەرگاکەی داخەوەرە، هیچ پێویستمان بە مەکتەبی دیمەشق نییە. ئەدەی وەڵڵاهی خوا ئەگەر ئێستا بۆت باس کەم بە معجیزە ئێمە لەوێ ژیان. بەڵێ باش. بەڵێ. با بگەڕێنە سەر مەسەلەی پەیوەندیەکە لەگەڵ ڕژێمی بەعس. من ئاماژەم بەوەیە وتم کە کۆمەڵی ئیسلامی ئاماژە بەوەیان کەوان ئاگاداری ئەو پەیوەندی تۆ نەبوون، تۆ هەموو شتێکە کردو اینجا کۆمەڵی ئیسلامی ئاگادار کردوتوان و دوایی پێشان زانیوە. پێم وایە لەسەر ئەمە لە هەڵبژاردنەکانی ساڵی 2010 پەرلەمانی عێراقا ئەوترێت ئەحمەد چەلەبی ئەو لیژنەی کە دانرابوو هەیئەت المساءلە والعدالە بە تۆیان وتووە کە خۆت کاندید مەکە بۆ ئەندامی پەرلەمانی عێراق لەبەرەوەی تۆ دۆسیەت هەبووە لای ڕژێمی بەعس، بەڵام تۆ ئەم شتت بە کۆمەڵی ئیسلامی نەوتووە، ئەمەش بووە هۆی ئەوەی کە زیانی زیاتر لە 3000 دەنگ لەو حیزبە بیت لەو هەڵبژاردنەیە. کێ وتووە کە خۆم کاندید نەکەم؟ دەستەی لێپرسینەوە و دادوەری عێراقی. ئەسڵەن تا ئێستاش من نەمبینیم ئەوانە، بەڵام هەندێک بە ناوی چەند کەسێک لە سەرکردایەتی گوایە ئەوان بە منیان وتووە، ئەمەشیان پێچەوانەکەی ڕاستە کە گوایە قیادە تەبعەن مامۆستا کاک عەبدولستار ئەزانێ، مامۆستا حەسەن بابەکر، کاک زانا ڕۆستایی، کەوانە هەرسێکیان سەرپەرشتی لیژنەی هەڵبژاردنی هەولێریانە کرد. هەر لەوێوە تەبعەن من تەلەفۆنم بۆ کاک عەبدولستار کرد و کاک عەبدولستار یەکەم جارە ئێوە منتان لەبیرە، ئەو هەموو دەرفەتانە هاتوون، ئەمە بەڕاستی دەرفەتێکی ئەتوانم بڵێم ینی ئۆفەرێکی زۆر ڕزیوە، هیچ لەبەرەوەی ئینتخاباتەکە ئەم جارەیان نیوە کراوەیە. من 18 ساڵە کوردستانم بەجێهێشتووە خەڵک نام ناسێتەوە دەی باشە دەنگ ناهێنم چاگەن شەڕێکی دۆڕاوە بۆ بیکەم ئەبێ مەسروفێکی زۆر بکەم من ملانەیەکی زۆر بکەم ڕەجاتەن زۆر سپاسانەکەم بە ئەو جارم نیتیانە بووم وتی کاکە گیان ئێمە هەشت مڕەسەحین لە هەولێر حتا جەنابی مامۆستاش بۆیە هاتەوەی وەزعی هەولێرمان هەستێنینەوە لە دەرەوەی هەولێر تا حاجی عومەران خەڵکێکی تری تیا نییە کە ناسراو بێ و دەنگمان ئەمە بە هەمومان دەنگ کۆکەینەوە بتوانین یەک کورسی ئەگەر بێنین مەبەستیشمان ئەوە نیە تاخوا بۆ مامۆستا عەلەوی یان بۆیە مهم ئەوە و حاڵەتی ئێمە لە هەولێر هەستێتەوە بۆ بەرژەوەندی ئامۆگەنەوتی منیش لەوانەیە حەز نەکەم لەگەڵ مامۆستا خەزورمە ململانەی لەگەڵ بکەم بەڵام لەبەر خاتری بەرژەوەندی گشتی داوات لێ ئەەکەین کە دەست نەکێشیتەوە وتم هەروا وتی بەڵێ دەوتم ئەمەشتان بۆ ئەکەم بە سەرچاو لەبەر بەرژەوەندی گشتی بەڵام وعدم بدەنە کاتێ من دەست بەکارە بم وەکو کاندیدی تر نیمە ڕاستی ئیشەکەم ململانێ ئەەکەم و حملە انتخابات هەروایە وعدمان بدەنە عدالەتی تیاابێ وتی وعد بێ تا دامان ناوە تا ئەندام هەڵبن ئەبێ بێلایەنانە دەنگ بدا طبعا دوایش عکسی ئەمە دەرچوو ئەسڵەن عەدالەتی تیا نەبوو. بەردەوامیش بووم زیاتر لە دوو دەفتەرم سەرف کردووە کە بۆ یەکەمین جارە من بتوانم خۆم قەرزاری خەڵک کەم. طبعا من چاک ئەمزانی من ئەگەر ئەوەش بێ هەر نایبەمەوە. دەی باشە من بەم خاتری عام ئەوان بە عەکسەوە کەواتە من وتومە کاکە نایکەم ئەوان وازیان لە من نەهێناوە بە ناوی بەرژەوەندی عام ئەوەشم بۆ کردن بەڵام بەداخەوە دیسان پاداشتەکەی ئەوە بوو کە کە بینیمان ئینجا بەڕاستی ئەم قسەی ئەسڵ و ئەساسی نییە. قسە لەسەر ئەوەیە کە تۆ لە هەڵمەتی هەڵبژاردنەکەدا لەلایەن لیستی دەوڵەتی یاساوە یارمەتی درابیت شتیوان ڕاستە؟ هەر ئەو لژنەیە وتیان ئێمە ئەوەندەتان بۆکەن بۆ حملەی انتخابات یەکی 20 لافیتە نازم 5000 کارتی بچووک کام لیژنە؟ لیژنەی مسائل و عدالە؟ نا نا بابا لیژنەی حیزب. ئەوە لە بەغدا ئەمە باسی لیژنەی هەشار فەرش هاڵ لەلایەن کۆمەڵەوە بەڵێ. کە کاک عەبدولستار و ئەمانە بوون یعنی چەند شتێکی متەواضعانە بوو بەڵام غەیری ئەمە هەر کەسێ بتوانێ یارمەتیەک کۆکاتەوە لە هەر شوێنێک بێ بەس تەنها مەزدەڕەکەمان پێ بڵێ ئێمە هیچ مانعمان نییە با بۆ خۆی پارە پیا بکا لە دەوڵەمەندەکان پیاکە لە حیزب پیاکە بەس تەنها کاتێ پیای کرد مەزدەڕەکەمان پێ بڵێ تۆ لە کوێ پێوە کرد؟ بەڵێ من لە مالکی پەیدام کرد پارەی یایتێ؟ بەڵێ. چەند یایتێ؟ دە ملیۆنی ئەو کاتە بوو دە ملیۆن دینار تر نازانم کات نزیکی ئەو دوو دەفتەرەی کە باسێ کرد. نەخێر من ئەوەی ترم قەرزم کردووە 136 وەڕەقەم قەرز کردووە لە هاوڕێیەکم ئێستا لە سویدە بە ناوی کاک تەمەرخانە دۆستێکی قەدیممانە. خۆزگە کراوە ئابوو ڕێگەی خەڵکمان دابایە پەیوەندیان کردزان ئەمانە ئێستا پەیوەندی خۆیان کردبایە بەڵێ ئەماش پێیان وتراوە کاتێک کە ئەو بەڕاستی لەوەش زەرم کرد کە پێم وتن لەبەرەوە هەندێک مەصروفی من قەرزدار بوون بە حساب بیدەنەوە 20 وەرەقەیەک ئەبوو یا 15 وەرەقە هەر خێرا کە پێم وتن خێرا ئەمەیان نردوش بۆ هەولێر وتیان کاکە ئەم پارەیە بگەڕێنەوە یعنی لەوەشا بەڵێنەکەی خۆیان نەبردە سەر. بەڵێ کەواتە زانیاریەکە ڕاستە کە تۆ یارمەتیت لە لیستی دەوڵەتی یاسا وەرگرتووە. من ئەوە بۆ لە شخصی مالیکی. بۆی بیشارمەوە. یعنی من لەگەڵ مالیکیا پێ ساڵ لە سووریا بەیەکەوە چۆن قسە لەگەڵ تۆکەم ئاوا قسە لەگەڵ ئەوەکەم. ئەگەر ئەو برایانە ئەبواە ئەشتیغلالی ئەو عیلاقەی من بکەن لەگەڵ مالیکیە هەرچەندە ئێستا لە هەنگاوەکان ئێستا بە هیچ شێ جملەتەن و تەفسیلەن ئەو بەلای من مەقبوڵ ئەوەی کە ئێستا ئەیکا بەرامبەر بە کورد ئەو بەڕاستی ئیعلانی ئەوەی کردو لەگەڵ هەموو کوردا یعنی هیچ خەتێکی معاویە لەگەڵ کەس نەهێشتۆتەوە بۆ شێوە ململانێ ناکرێ بەڵام بەرامبەر بە من ئێستاش کەچم وەکو جەناب قسەی لەگەڵ وەکو دۆستێکە ڕیس و زەڕاش بە ئاگادار بە اینجا ئەویش بە دزینەی کردووە ئەویش باسی سەڵاحیەتی خۆی کرد بەڵام پرسیارەکە ئەوەیە کە یەکەم مالکی ئەم پارەی لە کوێ هێنا بیا بە تۆ دووەم مالکی بۆ یارمەتی تۆەیە کۆڕە گاڕان ئەڕۆی بەخراوە ئێوە لە گۆڵکە سوورە پێچنەوە ئەو بە ملیار تەماشای و سەفقاتانە بکەن بەڵام دیساوکو مەسەلەکە بەڵام ئەوش بە هەدەردانی سامانی گشتی یانی ئەگەر وەڵا ئەگەر هەدەرەکە هەر ئەوە بواە ئەوە وەکو وەکو قومێ ئاو ئەخورا هیچ نەبووم کاکە گیان ئەم وەکو سەرەک وەزیران سەڵاحیەتی هەیە بۆ کەسایەتی دە ملیۆن دینار سەرف بکە بۆ ڕێکخراوەکان حیزب بێ یان ڕێکخراو بێ وابزانم 100 ملیۆن سەرفەکە تامان دوای وەکو کۆمەڵی یارمەتیوان دا مام جەلال هەمان سەڵاحیەتی هەیە وەکو ئەوان باسەکەن ئەمە وەکو یاسا هیچ ئیحراجێکی تیانە بۆ هەر کەسێکی کە یارمەتی بدەن. باش نەوەدەکان کە تۆ لە سووریا بوویت چەند جار گەڕایتەوە هەرێمی کوردستان ئەمەی بەس بە ژمارە پێم بڵێ. ئەی ئەمە تخوا ئەم پرسیارە تۆ ئەزانی دوێنێ چی خواردووە؟ بەڵام ئەکید سێ مانگ جارێک لەوانەیە معدل سێ مانگ جارێک من هاتوومەتەوە. سێ مانگ جارێک. بەڵێ. جاری هەیە کەمتر، جاری ولا تۆزێ زیاتر بوو. بۆی ویستومە لە واقعی ناو کۆمەڵگاکەم دانەبڕێم، لەگە سەرگردایەتکەم بەردەوام لە تەواصل دابم، چونکە ئەو کاتە نە مۆبایل هەبوو نە سەتەلایت هەبووە، ئەبوایە خۆم بێمەوە لێرە ئەوامرێک هەیە لە سەرکردایەتی پێم بڵێن و یان وەزعەکان شارەزا بم. ئەمە بەو شێ بەڵێ لەوانەیە سێ معدل سێ مانگ جارێک بوو بێ. بەڵێ. ئەو دەنگۆیە تا چەند ڕاستە؟ بەپێی ئەو زانیاری کە لە بەردەستی منایە تۆ ماوەیەکی زۆر لە نەوەدەکانە نەتوانیوە بگەڕێتەوە هەرێمی کوردستان لەبەرەوەی لەگەڵ ئاسایشی شاری سلێمانیا کێشەت هەبووە. کێشەکەش ئەوە بووە کە ئاسایش پێیان وا بۆ تۆ خەڵکێکت ڕاسپاردووە جاسوسی بەسەر ئەندام و کادر و نووسنگی یەکێتیەوە بکات لە دیمەشق. ئەمە یەکەم جار ئەمە ئەلێرەوە تا ئێرە خەتێکی زەڕبێکی بەسەردا دەینم ئامادەم هەر کەسێک لە هەر کاتێک شتێکی و میوانداریمان بکەنەوە ئەو کەسە ئیدعاکە دەینەوە بەرنامەی بەڵام جەغا ئەوەی کورسێکی کە زیاد کە لێرە تەحەدایان ئەەکەم تۆ وەکیل بە مدیر ئاسایشی سلێمانی ئەگەر گوێ لە قسەکانمە خوێنی من لەلا حەڵاڵ بێ هەر کەسێک ئەمە ئەڵێ دێنی لێرە کورسێکی بەڵام ئێوەش وعدمان بدەنێ کە عەل هەوا مباشر بێ. کاک ڕێبوار جان من لەوانە نیم، من وەکو سەرەتا پێم وتی ئەگەر زۆر سیقم بەخۆم نەبایە لەوانەیە ئەم بەرنامەی بەڕاستی ئاسان نییە، بەڵام دەتۆ پێم بڵێ هەر لەسەر پەیوەندیەکان تۆ یەکسەر ئەڕێی پەیوەندیوە جار ئەوەل جار خۆ تۆ بە شێوەیەکی وا باسێکی کەنەوە ئەو مسلمە و کۆتایی هاتووە و ڕاستە. جار من اعتراف ناکەم لای جەناب بڕم شتێکی وا ڕاستە، بەڵام شتێکی هەر بە ببورە عەرزت کەم کەوتم بەڕاستی ئێمە وەکو کۆمەڵ لە نەزانی بێ لە خیبرەی کەمەوە بێ خۆمان شت لە خۆمان گەورە ئەکەین. وەی لە ئەوەی ئێمە کردومان وەکو چی وایە؟ ئەڵێ بە سێ چوار نەفەر دەست درێژەکەنە سەر ئافرەتێک، سەر کچێک. لەوانەیە یەکێکی فەقیرۆکەشی تیا ئەبێ، بەڵام سێ کە زۆر جامبازن سنووری سووریشیان بەزاندووە. دوایی کە ئەکەونە مەحکەمە و شکایەتەکەن ئەبێ مناڵی پیا بەسەر یەکێکا ساغ بێتەوە، کامەی فەقیرە بەسەر ئەو ساغ بێتەوە کە تەنها جارێ لە جاران ماچێکی کردووە. باوکەکەش تێی هەڵداڵێ ڕۆڵە ئەوانە بزانە چین ماوە نەیکەن بەسەر تۆیان دابڕی لە نەتیجەیە. بەڕاستی هی ئێمەش بەو شێوەیە بووە. یعنی تۆ بەس ماچەکە کردووە؟ نا ماچەکەش من نەم کردووە، ماچەکەش خاوەنی ئەم بەڵگەنامانە کردوویەتی، بەڵام بۆ بەسەر مشیری بەسەزماندا بسەپێ. کە ئەڵێم بەسەزمان معنای ئەوە نییە کە من ئەگە بەسەزمان بام نەهاتمە ئێرە ڕووبەڕووی تۆ، بەڵام پاچە ماچەکەش من نەم کردووە. لەبەر چی کاکە خەڵک چی ماوانەی کە جارێ ئینجا عینی سیاست حیزبەکانی تر دژ بە کۆمەڵیان بەکارهێنا. یعنی کۆمەڵ ئەگە کا من هەندێک معلوماتی نوێ مەرگر کاتی خۆی گەشتێکیشی کردبێ ئاگادار بە سەرکردەکانی ئێرەی لێ ئاگادار کردوێتەوە، ئێرانیشی لێ ئاگادار کردوێتەوە، بە دژی شتێکی نەکردووە. بەڵام ئێستا ئەوەی کە لە میدیاکانە ڕێن ئەمە شتێکی ترە. ئەمە ئەمە ئەم شتانەیە کراوە. باشە حیزبەکانی تر چی ماوە نەیکەن، بەڵام کۆمەڵی بەسەزمان جارێک لە فلان کەناڵە جارێک لەوە، یعنی ئیشەکەی کۆمەڵ وەکو ئەوەی لێ دێ وەکو مەسلەی تەنها شتێکی بەسیتی کردووە. لە ناو کۆمەڵ هەمان سیاست دژی من بەکاردێنن. دەی باش ئەو سیاسەتی بانێکە و دوو هەوا بەڕاستی لە ئینسانی ئیسلامی ناوەشێتەوە. ئێمە ڕەخنە لە ئەمریکا گرن کە لە تەعاملی لەگەڵ کێشەکانی مسلمان و شەرق ئەوسەد ئەو سیاسەتەی هەیە دووفاقە لەگەڵ ئیسرائیل بە نەوعێکە لەگەڵ مسلمانەکان بە نەوعێکی ترە. دەی باشە مامۆستا عەلی بڕوای بە نەوعێک لە ئۆپۆزیسیۆن هەیە کە ئەڵێ بە چاکە بڵێن چاک و بە خراپە بڵێن خراپ، کە من لێرە تەئیدی یەکەم بەڕاستی هەرچەندە بەشێکی زۆر لە ڕەخنەی لێگرن، بەڵام دەی جەنابی مامۆستا لەگەڵ ڕێزم بۆ بە تایبەتی ئەو هەڵوێستی ئەخیری کە ئیجابی بووە ئامادەی پیشاندووە کە بەخێراتنەوەمان بکەوە لە مقابلی ئێمە سەردانی ئەو بکەین، بەڵام بەداخەوە جەماعەتی مەکتەبی سیاسی هەندێکیان هینەکەیان هەڵوەشاندەوە. من لێرەوە سپاسێکم، بەڵام مامۆستا تۆ بە هەمان مەبدە تەعاملی لەگەڵ من نەکرد، بە چاکەی من ناڵی چاکە بە خراپەشم نا، تەنها ئەگە شتێکی بچووک ئەویش هێشتا ئیسپات نەبووە ئەمە هەڵوێستت بێ. ئەمە 2 ساڵ و 7 مانگە من ئەگەر زیندانیش بام ئەبوایە تا ئێستا ئازاد کرێم. باش بەڵێ. تۆ باز لە مەسلەی بێوەفایی کۆمەڵ و ئەمیری کۆمەڵی ئیسلامیەکەی. بەڵێ. من ئەمەوێ شتێکە بە بیر بێنمەوە. فەرموو. ساڵی 1993 بەڵێ. نامیلکەیەک بڵاو کرایەوە بە ناوی ئەلسقوط، نووسەرەکەی عەلی سیرینی بوو. بەڵێ. لەم نامیلکەیە زۆر ئاماژەی بە تۆیاوە. بەڵێ. بەپێی ئەو زانیاری کە لە بەردەستی من هەیە ئەم نامیلکەیە کە هاتە هەرێمی کوردستانەوە کەوتە دەست ئەو خەتەی عەلی باپیری ئەمیری کۆمەڵی ئیسلامی لە ناو بزوتنەوەی ئیسلامیە و هەر عەلی باپیریش بوو کە ڕێگەی نەدا ئەمە لە دژی تۆ بڵاو بکرێتەوە. وەفا لەوە زیاتر چی؟ ئەم نامیلکەیە بەڵێ عەلی شیرینی بەس با بۆش باسکەم کێ عەلی شیرینی. پێویستمان بەوە نییە من قسەکەی من لەسەر مەسەلەی وەفاکەیە یعنی ئەڵێم ئەگەر ئەوە وەفا نەبوو بێ لەلایەن من باوەڕ ناکەم بۆ تۆ من باوەڕ ناکەم هیچ کەس ئەو کاتە نەیهێشت بڵاوی هاوکاری نەخێر بڵاوی کردەوە قسوریشی نەکرد بە بڵاوکردنەوەی تەنانەت جارێکی کە ئەو قوتابیانەی تەمان من یەکەم وەجبەی قوتابیم گەیاندۆتە سووریە کە ئەمە لە تاریخی کوردستانی شتێکی نوێ بێ ئەو کاتێ خەڵک خەریکی چی بوو من بەڕاستی هەر هەوڵمەدا مجموعەیە قوتابی جاچ بۆ سووریە بێ بۆ مالیزیا بێ بۆ یەمەن بێ بۆ هەموو شوێنێ هەوڵی خۆمان حتا بۆ سعودیە ئەوەی کە چووە من نردومە بەڕاستی. ئەلو کاتە یەک لە قوتابیەکان یەکەم تەقریر کە من هێناومە بۆ خوێندن ئاخر ئەمە من لە یەک جار زڵمم لێ نەکراوە بەڕاستی کۆمەڵی زڵم لە کۆمەڵی کاتی جیاجیا لە من کراوە تەقریرێ لەسەر منە نووسی ئەڵێ مشیر زۆر لە شیعەکانەوە نزیکە دەی باشە ئەخر ئەوەیە دائیمە پەیوەندیەکانی ئێمەی زعیف کردو حتا لەگەر حیزب عێراقیەکان لەگەر کوردستانیەکان من لە سووریای دیمەشقی ئەو کاتە تەعامل لەگەر شیعەنەکەم لەگەڵ چێ بیکەم چی لێوە لە سووریا تا من تەعاملی لەگەڵ بکەم بەڵێ ڕێگەیان نەگرت ئەمە دوا تەقریر بوو کە نردویەتی و بۆ تەشیرکردن لە کاتێک من ئەو کوڕە لە چاو تەڵەبەکانی تر خزمم بووە خزمم بووە کە لەوانەیە تەنها مڕەشەحی من بۆ ئەوانی کە هەریەکە بەڕاستی بەشی زۆریان خەڵکی هەولێریش نەبوو لەوەزانەکە لە لوبناان چاپ کرا ڕێژێکی زۆر کەمی هاتە ئێرە قسەکە لەسەرەوەی کە ڕێژەکەمە دەست کەوتە دەست ئەو خەتە ئەو خەتەش لەبەرەوەی ئەمە تەشیری بۆ تۆ تیا بووە ڕێگان ناوە بڵاو بێتەوە. نەخێر نا کەس مانع نەبووە بڵاویشیان کردێتەوە بە ئارەزوی خۆیان بەڵام ئەوە فەرموو ئەڕێ اتقی شەڕ من ئەحسنت ئیلەیه ئەوە حەدیثی پێغەمبەرە صلی الله علیه وسلم بەداخەوە ئەو برا بەڕێزەش کە من وەکو باوەڕت بێ کاتێک کە من ئا ئەو کوڕم گەیاندۆتە ئەوێ مەپرسە چەند لە گەشکە بوو لە خۆشیان اینجا دوای ئەوەی یارمەتیشیان بۆ پەیدا کە وەکو تەڵەبە هەموو شتێکیان بەلاش بێ دوای ببێتە دڕک لە قاچ ڕابچێتەوە پێغەمبەر ئەفەرمێ خۆت بپارێزە لە شەڕی ئەو کەسانەی کە چاکەیان لەگەڵەکەی نامیلکە لەسەر من بنووسێ بۆ نایە ڕووبەڕووی من بێتەوە کاتێک بزانە دایکی باوکی چەند مەمنون بوون لەو کاتە لە برسێتی 91 و 92 برای عزیزم ئەمە ئەمە چاکەکەی ئەم بەڕێزە بوو بەڵام بەڕاستی ئەوان لەوانەیە یارمەتیاندا بۆ زیاتر بڵاو بوونەوەش نەک بۆ ئەمە بۆ ئەوەی بیوەستێنن بەداخەوە. تۆ تۆمەتبارەکرێت بەوەی کە ئەو کاتەی چوویتە بەریتانیا لە کۆتایینەوە دەکانە بەناوی مەکتتەبی پەیوەندیەکانی ئەوروپاوە چەند کەسێکی نزیکی خۆتە بردووەتە دەرەوە. دومەتە چی دەرەوە؟ بردووتە بۆ ئەوروپا. ئەڵا اینجا چێن ئەوانەی کە من بردوو من ینی لەوێ ئاگادار بم مەکتتەبی ئێمە لە دیمەشق بەڕاستی ئەو دیمەشق ئەوروپا باسەکەم. ناخر ئەو کاتە کرابی لێوە لە ئەوروپا من باسی حاڵەتێکت بۆ کەم بەڵام ئەوەی دیمەشقیش ناومان لێ نابوو مەکتەبون لمن لا مەکتەبە له بە پێچەوانەی مەکتەبی هەموو حیزبەکانی تر باوەڕت بێ هەموو جۆرە کەسێک حیسابی ئەوەمان نەکردو ئەمە بزوتنەوەیە یان بزوتنەوە نییە ئەوەی لە دەستمان هات بێ بەڵام زۆر جاری وە هەبوو بۆ ئەندامێکی سەرکردایەتی خۆمان کە داوامان کردو دخولیەی بۆ گرین بگاتە سووریا نەکراوە جاری واش هەیە ڕاستەکەی ئێمە بۆ خەڵکی زۆر دووریش کرا و سەری گرتووە هەندێک جار حتا یارمەتیمان داوە لە وەرگرتنی ڤیزەش بۆ تورکیا لەوێوە ئەمانە کراوە بەڵام هیچ لەسەر حیسابی ئەوە نەبوو ئەمە خزمە و ئەمە بێگانەیە لەوەیە ئەتوانم بڵێم زۆر زۆر عادل بووین بێ فەرق و جیاوازی لەوانەیە باسی ئەوە بکرێ کە من بۆ دەرەوە تەمان ئەوروپا گەیانە ئەوروپا خۆ من چیم یانی نە قونسڵم لە سەفارەتێکا ئیشم کردووە ئەخر ئەمە ئەبێ قسەی وا بکرێت کە بە ئەو کاتە بەڵام بۆ کۆنگرەی نیویۆرک کە لە ساڵی 99 بووە بەڵێ ئەو کاتە من یەکێک هەیە کە کاک وریای ناوە ئەویش بەرپرسی عیلاقاتمان بۆ لە نەغەدا ماوەیەک وەزعێکی بەسەردا هات لەوانەیە لەوەی منی ئێستا ئەچوو کەس مەرحەبایی ناکرد ئەوی زۆر شکوایە کردەویت بۆ هەر لایە کەسم کەس ڕووم لێنانێ بۆیە من لێرەوە بەڕاستی کە خزمەتکاری ئەو جۆرە کادیرە دڵشکا و سارد بووانە بووم ئێستاش اقتراحی ئەوە ئەەکەم دوای هەموو ئەوانە ئەگەر کۆمەڵ ڕێگەم پێ بدا یان ئەو برانی تر ئامادەیان هەبێ کۆمەڵەیەک کۆمەڵەیەک یان ڕێکخراوێک یا گروپێک بە ناوی گروپی داکۆچیکردن لە کادیرە دێرینەکان و لە دڵ شکاوەکانی ناو کۆمەڵی ئیسلامی کە من مەمنونیانم تاماوم خەڵکی ڕەشوڕوت و هەژار و دڵسۆز و مسلمانی ڕاستەقینن تا ئێستاش بە ئەحسن مەوجودیان ئەزانم ئەوەی بۆیان بکەم خزمەتیان ئەکەم تامان ئەو برادەرە ئەو کاتە عیلاقەی من لەگەڵ ئەحمەد چەلەبی زۆر خۆش بوو لە ڕێگەی کاک ئارازێک کە بوو کە سکرتێری بوو. وتم ئەمەوێ ئەوە بەشداری بکە، بەڵێ بەشداریشی کرد و ئێستاش لە ئەمریکا نایشارمەوە لە کەس. بەس حسابی مەڵبەندی هەندەرانی کۆمەڵ. نەخێ ناوکاتە مەڵبەند نەبوو. ئەڵێم ناوەتونەوە کاک ڕێبوارجان. بۆیە ئەڵێن بەسە دکتۆر بە قەدەر دەردەدارێک نازانێ. من ئەمانە بە تاریخ ئەزانم. هەمووی وەکو محفوظان لەبەر کردو چونکە ئەوەندەم بەسەرا تێپەڕیوە 99 بووە. ئەو کاتە بەڕاستی من باز لەوە ناشتێکم نەبووە پرسیارەکەم تەنها وەکو عیلاقاتی شخصیم لەگەڵ ئەم ئاراسە کە ئەو ئەو شتانەی ڕێکەخست ئەممان پرسیارەکەی منەوە بوو لەسەر حسابی مەڵبندی هەندەرانی کۆمەڵی ئیسلامی باوکتە نەبردە دەرەوە. نەخێر. وەڵی باش بوو مانم پێخۆش بەڵام زۆر بە خێرایی تکایە کاتم زۆر کەم ماوە. باوەڕت بێ من ئەو کاتانش کە هاتمەوە زۆر جار جارێک چمە خزمەت مامۆستا مەلا عوسمان بە ڕەحمەت بێ وتم مامۆستا گیان من دێمەوە نیوە شەو سعات یانزە ئەگەم سعات چواری بەیانی دەرەچم بۆ ئەوەی بگەمە هەڵەبجە باوکم نابینم ئەمە باکمە ڕێگە ئەدەی ماوەیەک بیبەمە لای خۆم هەر بۆ ئەوەی تۆزێ بیبینم باوکە حەقی هەیە وتی کاک مشیر ئەمە پێوتنی ئەوێ باوکم بردۆتە دیمەشق نەخۆشیش بووە 20 ڕۆژێک لە لای من ماوە هەمووی مانجێک پێش وەفاتی لەبەرەوەی نەخۆشیش بووە و منیش ویستومە باوەڕ بێ لەو جارەش نەمتوانی تێر لەگەڵ باوکم دانیشم لەبەر کاتی امتحان من تەڵەبەی ئەش بووم خەریکی مەشغولی امتحانات بووم ئە ئەو 20 ڕۆژەوی پرس بە مامۆستا مەلا عوسمانی ڕەحمەتی کراوە باش. بەڵام ئافرین بۆ ئەو کەسەی کە ئەم شتانە چۆن ئەنووسێ طبعا اكيد نا من بە مسلمانی نازانم بەڵام گە غیری مسلمان بێ ئەوە ئەتوانێ هەموو شتێک اذا لم تستحي فافعل ما تشاء. باش. وەکو دوا پرسیار. بەڵێ. ئێستا کۆمەڵی ئیسلامی یەکێک لە لایەنەکانی ئۆپۆزیسیۆنە. بەڵێ. ئیش بۆ ئەوە کەن چاکسازی لەم وڵاتە بکەن. پرۆژەیەشیان هەیە لە بەرامبەر تەحەدیەکان. بەڵێ. تۆ باس لە دڵسۆزیەکەی بۆ کۆمەڵی ئیسلامی. بەڵێ. ئەوەش دڵسۆزی نەبوو بۆ کۆمەڵی ئیسلامی کە لەم کاتا تووشم کێشە لابەلایەنەیان نەکەی چاو لەم شتانە بپۆشی. ئێستا کۆمەڵ لەم بەرنامەی جنابت سەرقاڵی ئەم کێشانە نەبێ. لە بەرنامەی جنابت ئێستا؟ نەخێر هەر لە دو ساڵی ڕابردووە لە 2002 تا ئێستا. دەی باشە وەڵا منیش ئەڵێم منیش حەیفە بۆ ئەو کۆمەڵە ئیسلامی کە لە پێناویا ژیام و هەموو ئیسراحەتی خۆم ماڵ و منداڵم لە ئەخیرا سەنگەر لە یەکتر بگرین بەڵام من لێرەش وعدیان پێدەم وەکو مفاجئەیەک ئەوە جەنابی مامۆستا بەتخوا بانەی وەستێنن قەتعیشی نەکەن جەنابی مامۆستا علی باپیر ئەگەر ئەمانەش ڕێگری ئەویان کردەوە سەردانی بەندە بکەی من بەبێ شەرت لە بەیانیەوە دێم سەردانی جەناب دەکەم من خزمەتکاری هەموو پێشمەرگە و کادیرێکی کۆمەڵی ئیسلامی ئێستاشی لەگەڵەوە بێ. زۆر سپاس مشیر گەڵاڵی بەرپرسی پێشووی هەندەرانی کۆمەڵ زۆر سپاس بۆ ئامادەبوونت. خۆشەویستانم بۆ هەر سەرنج و تێبینێک ئەتوانن لە ڕێگەی ئیمەڵ ئەدرەسی بە ڕاشکاوی @nrttv.com پەیوەندیمان پێوە بکەن تا هەفتەی ئایندە لەگەڵ بەرنامەیەکی تری بە ڕاشکاوی هەموو لایەکتان لە خۆشیان بن.